بۆچی هابە بە چوونی بۆ شاری سلێمانی ژەهرخوارد کرا؟ ڕۆژێک لە ڕۆژان لە ساڵی 1979 هونەرمەند ناسری ڕەزازی دەچێتە چەند تۆمارگایەکی شاری کەرکووک بۆ بەدەستخستنی چەند کاسێتێک. لەوێ بەڕێکەوت لە یەکێک لە تۆمارگاکان گوێی لە دەنگێکی نەناسراو دەبێت. ناسری ڕەزازی لەو کاتە سەری سوڕدەمێنێت لەو دەنگە. بەهۆی ئەوەی ئاواز و گەرووی گۆرانیبێژەکە کوردی دەبێت، کەچی ئەو زمانەی گۆرانیەکەی پێ ئەوترێت ناسر لێی تێناگات. ئەو دەنگ و گەرووە کوردییە هابا بێت. وای وای چاوێکم گێرا چاوێکم دانا چاوێکم گێرا چاوێکم دانا کەخسەی کوشتێکم لە کوردستانا کەخسەی کوشتێکم لە کوردستانا. ئەمە کارە ناسری ڕەزازی ئەکات و ئارەزوو ئەکات ڕۆژێک بێت لەگەڵ ئەم هونەرمەندە بەیەکەوە کاسێتێک تۆمار بکەن. ڕۆژان دێت و دەڕوات، تا ئەوەی لە ساڵی 2001 دوای دە ساڵ لە ڕاپەڕینی کوردستان ناسری ڕەزازی ئاواتەکەی دەهێنێتە دی و داوا لە هونەرمەند هابە دەکات لە ئاهەنگێکدا داوەتی بێت لە سلێمانی. لەم ئاهەنگە هەریەک لە هونەرمەندان مەرزێ فەریقی و کەریم کابان و مەحمود تۆفیق هاوشانی ناسری ڕەزازی بەشدار دەبن. لە سەرەتای دانیشتنەکە ناسر ڕەزازی لە هابا ئەپرسێت، ئایا بەڕاستی ئێوە تورکمانن؟ چونکە چریکە و گەرووتان کوردییە. هابەش دوای ڕامانێکی زۆر دەڵێت، من تورکمان نیم، لە باوک و دایکێکی کوردم، لە دەوروبەری کەرکووک لەدایک بووم، لە هۆزی زەنگەنەم، بۆیە بە تورکمانی گۆرانی ئەڵێم، چونکە کاتێ بە کوردی گۆرانیم ئەوت، گاڵتەیان پێ کردم و کەس پارەی پێ نەئەدام. دوای تەواوبوونی ئاهەنگەکە و بڵاوبوونەوەی و گەڕانەوەی هابە بۆ کەرکووک، هەواڵ دەگات بە دەستەی هەواڵگریی ڕژێمی بەعس. دواتر لە بنکەی موسەڵلای کەرکوکەوە هابە بانگ دەکرێت بۆ لێپرسینەوە لە بنکەی پۆلیس بە تۆمەتی گۆرانی وتن بۆ پێشمەرگە و وتنی عەسکەری ناکەم بە چوار پەنجایی لە ئاهەنگەکە و سوکایەتی کردن بە سەربازانی ڕژێمی بەعس هابە ژەهرخوارد دەکرێت و گیان لەدەست دەدات. وەڵا عەسکەری ناکەم بەخودا بە چوار پەنجای وەڵا عەسکەری ناکەم قورعان بە چوار پەنجای وەڵا چیتان بە شەکەر وتم دەم وەڵا بە چای ئەلێ گوڵە.